ئارام. ئەرێ داجان. وەرە کوڕم وەرە نانە. ئەوە دەم دا ئێستا. داجان چۆنی؟ خەیری کوڕم. ئای. ئەو زەیتونە لە باچەدایە تێکە کوڕم. بینە دایە. کاو زەیتونم دێ با تێکەم. تێم کردە. تێت کردە باشە دەیخۆشم. دایە کوی؟ باشم کورم. چ هەیە دایە؟ وەڵاهی بەس خۆشیت. لە کنە تو چ هەیە؟ وەڵا چ هەیە بدایە. دا سەور بیەوە ئەو شەکری لۆ داچ خۆت بینە کوڕم. کارە چین درا؟ ئەوە لە سەکەوە تۆ. ئەو ماستە شتێکە. ئارام گیان. جان دایە. زەریای کوڕی زەریفە خانی لە بیرە؟ ئا لە بیرمە. ئێجە دوونێ نیە لە تەمەنی 40 ساڵی ژنی گواستەوە. ئێ یاخوا پیرۆزی بی. تێگەی لە مەخسەدم ونیە کوڕی من؟ ئا تێدەگەم باش تێدەگەم دایە. ئەی دە توش فکرەکی لە خۆت بکەوە و تەمەنت دەبیتە 32 ساڵ کوڕی من. دایە بە خۆت دەزانی ژنان مەسرفی دەوێ. دایە ژنان قسمەتە قسمەت. ئێ کوڕی من ئەوە نیە تو ئیشەکەی؟ لە خوای بەزیاد بی خانیەکی خۆشیشمان هەیە و هەندێک پارەشت لۆ قەرز دەکەم. ئێ دایە ژنان کو بە قەرد دەبی؟ ئێ لۆ نابی کوڕم ژیان ئەوهایە. ئەمن حەزم لێ نیە ژنانی بە قەرد بینم دایە وەڵا. وەڵاهی کوڕم پێم باشە ژنی بینی فکرەکی لە من بکەیەوە ئێ وەڵاهی کوڕی من گوناح دەگاتێ ئەمن نەوەی خۆم نەبینم. دەبینی دەبینی ئیشاڵڵا دایە. دایە بە خۆتە زانی ئەمن نەخۆشم باوەڕت هەبێ شەوێ هەتا بەیانی لە بە چۆک و پشتم ناحەوێمەوە نەخۆشی دڵم لەگەرە کوڕم ناترسێ ڕۆژەک بمرم؟ دایە خوا نەکا یاخوا تەمەن درێژ بی لۆ باسی ئەو قسانە دەکەی؟ ئەڵای کوڕم پێم خۆشە ژنی بینی. دەتەوێ ژنی بینم وەنیە؟ ئەوە گریمان دامانە ئەمن کەسەکەم دیتیتەوە. ئێ کوڕم وەڵاهی پێم خۆشە لەوەی خۆشتر چێیە؟ کەست دەستنیشان کردیە؟ ئەرێ وەڵا دایە. چێیە؟ ئێستا پێت دەڵێم. دایە کچەکە ناوی نینایە. ئێ؟ یەکی زۆر زۆر ڕێک و پێکەن. خانەوادەکی باش باوەڕکە لە هەر کێ دەپرسم ئەرێ ماڵ نییە وەکی وانە. کچەکی زۆر زۆر ڕێک و پێکیشە. ئێ زۆر باشە کوڕی من ئەمنش بە خۆم پرسیارەکەم دواش بە خاڵە شەوکەت ئەڵێم ئەویش بپرسیتن. ئەدی ماڵیان لە چێیە کوڕم؟ دایە ماڵیان لە 32ی پارکە پشت مزگەفتی جەولەت سەعدی. ئێ زۆر باشە ئەمش بە خاڵت ئەڵێم با بچی لێیان بپرسی ناوی خوای لێ دینێ. زۆر باشە بەس دایە من مەرجەکم هەیە. مەرجی چی کوڕم؟ وەچی پرسیتان بە خۆم دوایە پێت دەڵێم. باشە کوڕی من باشە. ئەمن ئێستا دەبی بڕۆم لەبەر دوکانێ باشە؟ باشە کوڕی من. دێڵە دایە گیان. خوا ئاگادارت بیتن. قوربان. دێڵە جارێ بە ڕوخسەتت. بەخێرتی حەیاتم. خوا لێت بەزیاد بیتن. ئەو جارەش دڵی نەرم بوو ئەگەر پەشیمان نەبیتەوە.